باشە ئەگەر کەسێک لێوی فیلەر کردبێ و ڕوومەتی بۆتۆکس کردبێ و برۆشی تاتۆ کردبێ و پرچیشی ڕەنگ کردبێ و میکاجێکی زۆریشی کردبێت و بچێت بۆ دەنگدان ئایا دەتوانێت دەنگ بدات؟ یانەوە تا کەسێک بە هەر هۆکارێک بێت دەموچاوی شێواو بێت بۆ نمونە سوتاوی هەبێت ئایا دەتوانێت دەنگ بدات؟ لەبەرئەوەی لەم دەنگدانەی ئەم جارەدا دەبینین کامێرەیەک دانراوە کە پێش ئەوەی دەنگ بدەی وێنەت دەگرێ و دەتناسێتەوە ئینجا ڕێگە پێدەدا دەنگ بدەی. ئێمە بۆ دەستکەوتنی زانیاری پەیوەندیمان بە چاودێرێکی کۆمیسیۆنەوە کرد بە ناوی تەها ساڵح و ئەو زانیاری پێداین. ئەو بە ئێمەی گوت ئەم کامێرایانە کە دانراون وەکو یەدەگ بەکاردەهێندرێن، لەبەرئەوەی ئێمە لە جاراکانی پێشووی دەنگداندا بینیمان پەنجەمۆرەکە باش کاری نەدەکرد لەگەڵ هەندێک کەسدا، بۆ نمونە هەندێک کەس کە دەچوون دەنگیان دەدا پەنجەمۆرەکەیان نەیاندەخوێندەوە، دەمانبینی لیمۆیان لێدەدا و هەر یەکە و قسەیەکی لەسەر دەکرد. بۆ ئەوەی لەم دەنگدانە ئەم کێشەیە دروست نەبێتەوە ئەم کامێرایانەیان بەکارهێناوە کە لە ڕێگەی تۆڕی چاوەوە زیاتر کار دەکات، 70% کاریگەرییەکەی لەسەر تۆڕی چاوە، واتە ئەگەر پەنجە مۆرەکەت نەیکرد و شێواویش بوو دەموچاوت ئەوە هەر کێشەت بۆ دروست نابێت، دەتوانی دەنگەکەی خۆت بە باشی بدەیت. بۆیە ئەم کامێرایانە لە خۆتان مەکەن بە کێشە و میکاجی خۆشتان بکەن ئینجا بچن بۆ دەنگدان.